کەسێکی وەکو من، نە باوکم چاوی کز بووە نە دایکم چاوی کز بووە، کەسێ عینەکی نەبووە. پێشەوەی بڕۆمە زانکۆ پشکنێکم کردیان چاوت کزە و ئەبێ ئیتر چاویلکە لە چاو بکەی. شەرت نییە هەموو کەسێک یەکێکی هەبێ لە عایلەکە ئەبێ ئەمیش چالکەی هەبێ یا کەسی نەبێ کەواتە ئەم چالکەی نییە، بەڵام عادەتەن باشتر وایە ئەگەر کەسی نزیکێ چاویلکەی هەبوو ئەگەری ئەوەی کە تۆش چاوە کزتر بێ کز بێ زیاترە لە یەکێک کە کەس نییە لە بڵێن خێزانەکەیە کە چاوی کز بێ، هەر ئەگەرەکەیە. پرسیارەکە لێرە ئەمەیە، لەو کاتە من بیرمە نزیکەی کاتە 20 ساڵێک بەر لە ئێستا وەکو خێزان زۆر بە ئاستەم ئەومان قبوڵ کرد کە ئیتر بێ من عینەک لە چاو بکەم. ئەو بوو لە دوام ئێستا هەردوو براکەم عینەکیان لە چاوایە، خوشکەکەشم جار بە جار عینەک لە چاو ئەکات. لەبەرئەوەی من کوڕە گەورەی ماڵ بووم زۆر زەحمەت بوو ئەم شتە قبوڵ بکەین کە دایک و باوکم عینەک لە چاویانە نییە، من لە ناکاوێکا بەردەوام عینەک لە چاو بکەم. بۆ چاوی من وای لێ هات، هیوێ سەعیم زۆر کردووە، خۆ کاتە شاشەی زیرەکیش نەبوو، ئەو کاتە بە دەر تەلەفزیۆنیش ئەوەنە نەئەماینەوە، یان پەیوەندی بەوە نییە، هەنێ جار پەیوەندی بە چیەوەیە، پەیوەندی مەسەن بە گلێنەکەوەیە، گلێنەی هەموو کەسێک ئەبێ لەتێکی خڕی ساف بێ، هیچ کێشەیەکی تیا نەبێ، هیچ تەڵخێکی تیا نەبێ و گلێنەکە و هاوێنەکە و ئەو تیشکانەی کە تۆ ئەیبینی بە focus ێ بخاتە سەر نوقتەی پشتەوەی شەبەکی. بەڵام ئەمە چۆنە مەسەن تۆ چۆن گەورە ئەبی سەیرەکی پەنجەیەک لەگەڵ پەنجەیەکا فەرقێکی هەیە، مەسەن پەنجەیەکی گەورەتر کێشە نییە، تۆزێ مەسەن گوێچکەیەک قاچێکە پەنجەیەک شتێکی هەیە ئەو کێشە نییە. بەڵام گلێنە ئەگەر 100% ڕێک و خڕ و وا نەبوو بە شێوازێک هەموو تیشکەکان بگەینێتە سەر تۆڕی چاو دەرەجەیە دروستەکە تر بە زائیدە بە ناقسە بە لاربینیە کە پێڵن astigmatism، ئەمە واو لێ ئەکا تۆ بە دوای چیا بگەڕی بینینێ باش نەبێت و چاویلکە بەکاربێنی. یانی ئەمە بەس پەیوەندی بە لاشەکەوەیە پەیوەندی بە شتێکی ترەوە نییە بڵێن جیناتە ئیلا و بیلا کە یەکێک وا بۆ ئەمی تریش وا بێ. بەس چاوەکە ئەوەیە حەساسە بێ واو لێکا چاویلکە بەکاربێنی شتێکی ئاسایە. من دائیمەن ئەڵێم ئەوەی چاویلکەی لە چاوایە نەخۆش نییە.